بەداخەوە ئێمە تاکو هەشتا و هەشتیش ژیانێکی پڕ لە عەشق و ئەوین و خۆشەویستیمان بەڕێوە کرد لەگەڵ هاوسەرم، بەڵام لەپڕ زەنگی مەترسی لێ درا و ئێمە لەو کاساڵەیە کە لە هەشتا و هەشت ئەنفال کراین لە مانگی سێوە بۆ ئەم مانگی چوارەی ئێستا بوو هەمومان کۆ کراینەوە بە ئیڤا ڕایان گواستین بۆ لیوای چەمچەماڵ. من لەگەڵ هاوسەرم دەستمان لە ناو دەستیەکە بوو، مناڵەکان باوشمانەوە بوو. ئەلەوێ شەقێکیاندا لە هاوسەرم کەوت، ویستم پەلاماری بدەم و باوش پیاکەم هەڵی سەرمەلەقەیەکیان لە منیش دایتم، من لەویا بێهۆش کەوتم، ئاگەم لێ نەبوو. کاتێک بە هۆش خۆم هاتمەوە ئەو قەعانە بوو، دەرگای قەعەکەیانە کردەوە ئاوا سەمنەکان لا و دەرگایانەوە ئەسکەرێک فرێدا ئەتە کوڕە و کوڕە بۆ خۆی سەمنێ بگرێتەوە و بیکا بە تێشوو بۆ خۆی مناڵەکانی. سەمنەکەیش زۆر لە مناڵەکان بۆیان نەئەخورا لەبەرەوە ئەمەنە ڕق و بەڕاستی بۆیان نەئەژێنە. ئێمە خۆمان من خۆم سەمنەکەمە کردە دەمی خۆم، ئەم جوی نەرممە کردەوە، ئەم جام کردە مناڵەکانمەوە. بەڵام کارەسات لەوەیە مناڵەکانمان بەچی تووشی نەخۆشی بوون بەو سەمونە. ئەو سەمونە مجگەرم تێ دەرکردووە، سیسارکم تێ دەرکردووە، بزماری کەوشم تێ دەرکردووە، وەکو خۆم بەدەستی خۆم ئەو شتانم تیا دەرکردووە کە کاتێ شکانەوە بەبەردەماشکان ئەمان شکان ئەو شتانەی تێبوو. بەداخەوە ئەمە ئاڵێم ئەمە کۆتا دیداری من بوو لەگەڵ هاوسەرم، لەگەڵ هەموو ئازیزدان و خۆشەویستانم. ئێرە کۆتا دیدارمان بوو.